بۆ دۆزینەوەی ئەنتەرناتیوی پترۆڵ بۆ گەشەپێدانی ئابووری هەرێمی کوردستان پانێڵە بۆ ژمارەیەک لە وەزیرەکانی حکومەتی هەرێم بەڕێوە چوو بۆ ئەوەی کەرتەکانی کشتوکاڵ و پیشەسازی و گەشت و گوزار تاوتوێ بکەن و بیکەنە جێگرەوەی نەوت. بۆش وەزیری کشتوکاڵ ڕایدەگەنێت دەکرێت کشتوکاڵ بکرێت بە جێگرەوەی نەوت، بەڵام پێویستە چەند ڕێوشوێنێک بگیرێتە بەر و کشتوکاڵ زیاتر پەری پێبدرێت لە هەرێمی کوردستان، کە بۆ ئەوەش پرۆژەیەک ئامادەکراوە و بەرزکراوەتەوە بۆ سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران. دەتوانێت ببێتە بەدیل، بەڵام بەوەی کە باسم کرد هەموو دامەزا و فەرمیەکان و بە ڕاگەیاندنەکان و بە خەڵکەوە بە حزبەکانەوە بێنە سەر ئەمە کە بەڕاستی ئەم کەرتە بەڵێ دەتوانێت بەوەی کە ئەو مەرزانە کە پێویستم بە وڵاتیشی کشتوکاڵەکە کەمە تێماندا هەیە. فەرموکو باسم کرد شەژمێرەیەکی لە زمانی حکومەتی بەعز ساڵی 65 دەڵێ سەدا 67 هەرمی کوردستان ئەو کاتێ بە کشتوکاڵ مەشغوڵ بکە. ئەو کات دابینکردنی سەبەتەی خۆراک نەکرد بۆ هەرمی کوردستان و عێراق بووە، بۆ وڵاتانی دەوروبەری خۆشی بووە. هەر لەو پانێڵەدا وەزیری شارەوانی و گەشت و گوزاری حکومەتی هەرێم ڕایگەیاند شەڕی داعش زیانی گەورەی بە سێکتەری گەشتیاری گەیاند لە هەرێمی کوردستان. بە جۆرێک ژمارەی گەشتیاران لە ساڵی 2015دا لە 3 ملیۆنەوە کەم بووە بۆ 200 هەزار گەشتیار، بەڵام بەهۆی دانانی چەند ڕێوشوێنێکی پێویست توانرا کەرتی گەشتیاری باشتر بکرێت و ڕێژەی گەشتیارانش بەرز بکرێتەوە. بە جۆرێک داهات ساڵی 2016 بە بەراورد بە ساڵی 2015 دوو هێندە زیادی کرد. لە ساڵی 2017دا دەتوانین بڵێن 4 هێندە زیاد دەکات. بۆ ئەمە بەستە ئێمە 2016 داهاتمان زۆر زیاتر بە دوو بەرامبەری 2015 بوو. 2017 تەنها 4 مانگی ئەم ساڵمان کە بەداتاکان کۆمان کردیتەوە، لەگەر 4 مانگی ساڵی رابردوو ئێمە 34 پارەکە زیادمان کردیە تەنها بەو 4 مانگەی کەوا ئیشمان لەسەر کردیە. هەر لەو پانێڵەدا ئەوە خرایە ڕوو دەکرێت کەرتەکانی کشتوکاڵ و پیشەسازی و گەشت و گوزار وەک جێگرەوەینەوە تەماشای بکەین بە تایبەتی کشتوکاڵ ئەگەر گرنگی پێبدرێت، چونکە دەبێتە هۆکارێک بۆ دابینکردنی هەلی کار و کەمکردنەوەی بێکاری لە هەرێمدا، چونکە لە ساڵی 2015دا داهاتی کشتوکاڵی 71 ملیار دینار بووە، بۆ ساڵی 2016 ئەو ژمارەیە بەرز بووەتەوە بۆ زیاتر لە 100 ملیار دینار. سیروان حوسێن، کورسا نیوز، هەولێر.